قیرانی دارایی هەیە هەیە البوی اولاتیان چاروانی زوریان لم کابینه هەیە لطیه پراندنی قیرانکان و پاراستنی سنونکان لسرو او شود داوای خوش گزرانی دکن دوای نزیکوی نومان لبو اکوتنی پیکنانی حکومت کابینه هشتمی حکومتی هریان پیکن راو لبردن پرلمانی کردستان سوندی یاسایی خواد حوکات حوالاتیان داوال کابینین وی حکومتی هرین دکن گرینجی ببجیویان بداتو قیرانکانی دارایی سیتمنی دو کارو آسایشی هرین گرینجی زیادری کبدره هر وقت داوال دکن لانکان یک ریزی تبایی نیومالی کرد بپارزن هیواداری خانم سرچی ایش مصر پیشمرگم که جان گذرانی پیشمرگا که ایستا كردستان لا هوي بيش مرجو فارج لكن وأوقي أنا نشكا رولا هرين كردستان لكا بزوترين كاد تعرى السر بكريتن كوا قيل أنا كان بيرتي خلطر ببيتها ورماني كردين نفتش واباشا كا فريق بيو بدريتو بو بركردنوي أوقي أنا نكا هاتو تا تيش كردستان يوادارم لسر أوجتا لاوچانا چشه درست نکن نندک چتی لاوچه ولاین و تنیت و کردایتی سروی هموش تکیتن هیوادارم او وضعی که ایستا که لحات تفیش اقلانه بکنوا و تا اکید پارستنی او خرکا پیشمرکه سو اوچتا که جانی پیشمرکه داری نکن لسر او چشه عراق و کردستان بەڕاستی دەکارێکی زۆر ڕووی لە کوردستان کردووە هیوادارم بە زووترین کات چاپ کرێ و چێشەی بەنزین و چێشەی حکومەتی عێراق و لەگەڵ داعش و ئەوانە بە زووترین کات چارەسەر بکرێتن بەڕاستی بێکارێکی زۆر ڕووی لە کوردستان کردووە حکومەکو گەنجێک تا ئێستا بێکارم لەوەتی ئەو مشکلە و شەڕ و ئەو شتانە ڕوودا لە پەیامێکدا مەسعود بارزانی سەرۆکی هەرێم داوا دەکات بۆ بەرگری لە سەر و ماڵی هاوڵاتیان و پاراستنی دەستکەوتەکانی گەلی کوردستان هەموو لایەک پشتیوانی لە هێزی پێشمەرگە بکەن لە پەیامەکەیدا بارزانی داوا لە پێشمەرگە خانە نشینکراوەکان دەکات پەیوەندی بە هێز و بنکەکانەوە بکەن کە پێشتر خزمەتی سەربازیان تێدا کردووە وەک ڕابردوو بگەڕێنەوە بۆ سەنگەری بەرگری لە گەل و نیشتیمانەکەیان و پشتیوانی لە برا پێشمەرگەکانیان بکەن